بەناوی خوای بەخشندەی میرەبان. سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگارتان لێبێ بینەرانی ئازیز و خۆشەویست، خۆم بە خۆشحاڵ ئەزانم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی ژێرخان پێتان دەگەمەوە بۆ قسە و باسکردن لە یەکێک لە پایەکانی تری ژێرخانی ئابووری لە هەرێمی کوردستان کە focus دەکەینە سەر ئابووری هەرێمی کوردستان و ئەو ڕێگایانەی کە ئابووری هەرێمی پێ دەوڵەمەند دەبێت. هەڵبەتە یەکێک لەو ڕێگایانەی کە دەتوانرا بەداخەوە کە ئێستا زۆر کاری پێ ناکرێ حکومەتە خۆجێیەکانی هەرێمی کوردستانە، لەو ڕێوە دەتوانرا بەشێکی زۆر لە ڕێگەی حکومەتە خۆجێیەکانەوە ئابووری و بژێوی و داهاتی تاک لە پارێزگاکان کە حکومەتی خۆجێی تێیدا جێگیرە بەرز ببێتەوە و ژێرخانی ئابووری تێیدا سەقامگیرتر بێ وەکو کە لە ئێستادا مەرکەز حوکمی ئەکات. هەڵبەتە حکومەتی خۆجێی سلێمانیش یەکێکە لەو حکومەتە خۆجێیانەی کە زۆرتر ناڕەزایەتیەکان لە پارێزگای سلێمانی دەنگی بڵندتر بووە لەبەرئەوەی کە بەشێک لە خزمەتگوزاریەکان، بەشێک لەو داهاتانەی کە بە پارێزگایەکی دەوڵەمەند بە داهات ناوزەند دەکرێت تێیدا ونە، هەروەها بەشێک لەو خزمەتگوزاریان و تموحانەی کە لە خەڵکی پارێزگای سلێمانی و حکومەتی خۆجێیەکەی لێی دەڕوانن وەکو پێویست نییە. بۆ قسە و باسکردن و پتەوکردنی ژێرخانی ئابووری و ئەو لەمپەرانەی لەبەردەم ئەم حکومەتە خۆجێییەدایە، میوانداری بەڕێز ڕەمەزان نامیق ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانیمان کردووە. کاک ڕەمەزان سوپاس بۆ ئامادەبوونت. سوپاس بۆ ئێوەش، سوپاس. ئەمەوێ جارێ با بزانم حکومەتی خۆجێیی پارێزگای سلێمانی چۆن کار دەکات و چ کارێک لە ئەستۆی ئەم ئەنجومەنەدایە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان، سڵاو و ڕێز بۆ بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. دیارە ئەنجومەنی پارێزگاکان لەلایەن خەڵکەوە هەڵبژێردراوە و ئیشی چاودێریکردنە لە سنووری ئیداری پارێزگاکەی خۆیدا و مافی ئەوەی هەیە کۆمەڵێک پەیڕە و بەرنامە و بڕیار لە سنووری پارێزگاکەی خۆی دەرکات بۆ ڕێکخستنی کاروباری ئەو پارێزگایی خۆی و بۆ ئەوەی بتوانێت سەرپەرشتی فەرمانگە حکومیەکان بکات و ئەنجومەنی پارێزگا لە ئەسڵدا بۆ ئەوە دروست بووە بتوانێت کەمێک لە مەعاناتەکانی هاوڵاتیان کەم بکاتەوە و بتوانێت دەستی خزمەتگوزاری زیاتر و زووتر بگەێنێ بە هاوڵاتیان و هاتووە ڕێگەیەکی دوور و درێژی بۆ هاوڵاتیان نزیک کردووەتەوە، ئەویش لە کاتی مامەڵەکردندا، لە کاتی پێشکەشکردنی خزمەتگوزارییەکاندا، لە ئەسڵدا ئەمە دروست بووە، بۆیە ئێمە یاسایەکمان هەیە کە لەلایەن پەرلەمانی کوردستانەوە دەرچووە، یاسای ژمارە 3 ساڵی 2009، ئێمە لە ژێر چەتر و لە ژێر ناونیشانی ئەم یاسایەدا کارمان کردووە، بەڵام بەداخەوە بەهۆی ڕێگریەکانی حکومەت و بەشێک لە حیزبەکانەوە ڕێگریەکمان لێ کراوە، نەمانتوانیوە وەکو خۆی ئەم یاسایە جێبەجێ بکەین، یاخود هەندێ یاسا هەبووە کە لە ساڵی 2009 دەرچووە و ئێستا ساڵی 2018 بەرەو 19 ئەچین، پێویستیان بە هەموارکردن و بە تەعدیلکردن هەیە، بە مانایەک لەگەڵ ئەم سەردەمەی ئێمەدا ناگونجێت. ئەمانە هەموو هۆکار بوون بۆ ئەوەی کە ئێمە نەتوانین چۆن ئەڵێ ئەم یاسایە وەکو خۆی جێبەجێ بکەین، بەڵام ئێمە لە کارەکانی خۆمان هەر بەردەوام بووین و ئەو پەیڕەوەی کە بۆمان دانرا، ئەو یاسای لە بەردەستمانایە، بەردەوام ئیشی خۆمان کردووە و هەتاکو ئێستاش ئەنجومەنی پارێزگاکان لیژنەکان ڕۆژانە کۆئەبینەوە و سەردانی لایەنە پەیوەندیدارەکان ئەکەین و بەدوای سکاڵای هاوڵاتیانەوە ئەڕۆین و لە هەفتەی ڕابردووشدا کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگاکانمان کردووە بۆ کۆمەڵێک کێشە و بابەت کە پەیوەندی بە هاوڵاتیانەوە هەیە. بەڵام کاک ڕەمەزان زۆر لاواز دەرەکەون یانی ئەنجومەنی پارێزگا لە هەر وڵاتێکدا یانی حکومەتی خۆجێیی بەپێی ئەو یاسایەش یاسایەکی خراپ نییە کە دانراوە کە حکومەتی خۆجێییە بۆچی ئەوەندە لاوازە؟ بەداخەوە ئێمە کاتێک کە ئەنجومەنی پارێزگامان هەیە بەپێی یاساکە ئێمە دەسەڵاتێکی چاودێریمان هەبێت، ئەبێت دەسەڵاتێکی ڕەقابی وردبینیمان هەبێت بەسەر کارەکانی حکومەتیشەوە و بەسەر کارەکانی فەرمانگەکانەوە. بەڵام لێرەدا بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان خودی ئەنجومەنی وەزیران بەڕاستی دەستێوەردان لە کاروباری ئەنجومەنی پارێزگاکانە ئەکات و لەمپەریان بۆ دروست دەکات و وەکو ئاماژەم پێدا لە بەشێک لە حیزبە دەسەڵاتدارەکان نایەنە بێنە پێشەوە و وردە وردە هاتوون ئەم دەسەڵاتانە لە ئەنجومەنی پارێزگاکان و لە پارێزگاکانیش ئەسێننەوە. بۆ نمونە مۆڵەتپێدانی بەنزینخانە کە لە سنووری پارێزگای سلێمانی لە دەسەڵاتی پارێزگا بووە. ئێستا ئەنجومەنی وەزیران بڕیارێکی دەرکردووە دەبێت مۆڵەتەکە لەلایەن خودی ئەنجومەنی سەرۆکی حکوومەتی هەرمی کوردستانەوە واژۆ بکرێت و مۆڵەتی پێ بدرێت. ئەمە لە کاتێکدا تەداخولکردنە یان ممارەسەکردن و بەکارهێنانی دەسەڵاتی ئەنجومەنی پارێزگاکانمانە. یاخود نمونەی ترمان هەیە بۆ ئەوەی کەوا دانانی بەڕێوەبەری گشتی و متمانە پێدانی بەپێی یاساکەی ساڵی 2009 یاسای ژمارە 3 ئەنجومەنی پارێزگەکان دەبێت هەر بەڕێوەبەرێکی گشتی لە سنووری پارێزگایەک کە دەستبەکار دەبێت دەبێت بێتە ناو ئەنجومەنی پارێزگا و لێرەوە متمانەی پێ بدرێت. کەچی سەیرەکەن بەبێ ئاگەداری ئەنجومەنی پارێزگای سلێمانی لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە متمانە بە بەڕێوەبەرێک دراوە و بەسەر ئێمەدا باز دراوە و دەستبەکاربوونی بۆ کراوە. یاخود مۆڵەتپێدانی بیر. کابرا ئەیەوێت پڕۆژەیەک دروست کات، جووتیارێکە، کەسێکە، بەرهەمهێنێکە، هەر پڕۆژەیەک دروست ئەکات، مۆڵەتی پێدانی میر دەبێت خودی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان واژۆی بکات. ئەمانە لە کاتێکدا ئیشی حکومەتی هەرێمی کوردستان نییە، دەبێ ئەوان بە کاری زیاتر و گەورەترەوە سەرقاڵ بن. ئەمانە هەمووی لێسەندنەوەی دەسەڵاتەکانە. وردە وردە ئەم دەسەڵاتانە وای لێ هاتووە دەسەڵاتەکان ئەو مۆرکە کەمە لامەرکەزیەی کە هەیبووە لە ئەنجومەنەکاندا هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەنجومەنی وەزیران. بەڵام هەموو چین و توێژێک ناڕەزایەتی دەربڕیوە، بە جۆرێک لە جۆرەکان لە ساڵەکانی ڕابردووە سەرشەقامیان گرتووە، ناڕەزایەتی دەنگی ناڕەزایەتیان بەرز کردوێتەوە، بەڵام بۆچی ئەندامانی ئەنجومەن ئەم یاسا شکێنییان بەرامبەر ئەکرێ قبوڵتانە و دەوامێکی ئاسایی خۆتان ئەکەن و دوانیوەڕوان ئەگەڕێنەوە ماڵەکانی خۆتان؟ ئەمە بۆ قبوڵ ئەکەن؟ ئێمە بە پێی ئەو توانایە کە هەمان بوو ئەممان قبوڵ نەکردووە، بە پێچەوانەوە ئێمە هەمیشە ڕەدی ئەو بڕیارانەمان داوەتەوە و لە کاتی مومارەسەکردنی دەسەڵاتەکانی ئەنجومەنی پارێزگا لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە ئێمە کۆنگرەی ڕۆژنامەوانیمان کردووە و لە هەموو خۆپیشاندانەکاندا ئەنجومەنی پارێزگا پشتگیری لە ئەو کەسانە کردووە کە داوای حەق و مافی خۆیانیان کردووە و ئێمە دەستەوەستان نەبووین و هەر بڕیارێک کە دژایەتی ژیانی هاوڵاتیانی کردووە ئێمە بە گرفتمان زانیوە و بەگژ ئەو بڕیارانەدا چوینەتەوە و نمونەی زۆرمان هەیە بە تایبەتی لە کاتی تەملیکردنی عەلوەی سلێمانیدا کە حکومەتی هەرێم بڕیاریدا لەسەر وەبەرهێنێک تەملیکی بکە و تاپۆی بکە ئێمە کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگامان لەسەر کرد و بە کۆی دەنگ ئەممان ڕەت کردەوە و پێشنیارێکمان بەرز کردەوە بۆ حکوومەتی هەرێمی کوردستان بە خۆشببختانە پێشنیارەکە ئێمان قوبڵ کرد لەسەر کارەکەی خۆیان داچوونەوە و لە ناو مەرزەکاندا کۆمەڵێک کۆمپانیا کە دروست بوو بوون بە شێوەیەکی نایاسایی پاریان لە هاوڵاتیان وەرەگرت ئێمە دیسانەوە کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگامان لەسەر کردووە بۆم بابەتە و پێشنیارمان بەرز کردووەتەوە بە حکوومەتی هەرێمی کوردستان هاتوون بە دەممانەوە و لەسەر ئەجێندا و کۆبوونەوەکانی ئێمە و لەسەر ئەو پێشنیارانەی کە بە حکوومەتی هەرێمان کردووە بڕیاری قەدەغەکردنی ئەم کارانەیان داوە و چەندەها کاری ترمان هەیە بە تایبەتی لە کاتی وەرگرتنی خۆڵ و خاشاک لە هاوڵاتیان لە دوکاندارەکان ئێمە ئەممان هەمووی ڕەت کردووەتەوە. واز ناکەی کاک ڕەمەزان دەسەڵاتەکان تێکەڵ کراون یانی بۆ نموونە نموونەیەکت هێنا پێدانی مۆڵەتی بیر ئێوە توانن ئەم مۆڵەتە بدەن؟ پارێزگای سلێمانی دەتوانێت ئەم مۆڵەتە بدات نەک ئەنجومەنی پارێزگای سلێمانی وەکو ئەنجومەنەکان درێ بەڵێم بەداخەوە من قسەکەم تەواو نەکرد بەڵام کەم و تا زۆر ئێمە وەکو ئەنجومەنی پارێزگا لە کاری خۆمان زۆر چۆن ڕزامەند نین بۆ شێوەیە سەداسەد ئەتوانین بە شێوەیەکی ڕێژەی بەپێی ئەو توانایەک و ئیمکانێتی کە ئێمە هەممان بووە و بەهۆی ئەوەی کە نەمانتوە بودجەیەکی پێویستمان لە بەردەسانە وەکو ئەنجومەنی پارێزگا ئێمە لەگەڵ ئەوەدا لەسەر کارەکانی خۆمان بەردەوام بووین و ئەوەی توانامان هەبووە توانیومانە پێشکەشی هاوڵاتیانی بکەین. زۆر باشە باسی بودجەت کرد بەرنمەکەی ئێمەش زۆرتر پەیوەستە بە بودجە و پارە و ژێرخانی ئابووریەوە. بودجەی ئەنجومەنی پارێزگا چۆن دیاریەکرێەوە لە کوێ ئەم بودجەیە دێت؟ ئێمە لە یاسای ژمارە 3 ساڵی 2009 مادەیەکمان هەیە پێوترێت مادەی شەشەم لە بڕگەی پێنجەمیدا هاتووە ئەڵێ ئامادەکردنی بودجەی ئەنجومەنی پارێزگا بە تۆمارکردنی لە پڕۆژەی بودجەدا دەبێت لە پارێزگای بودجەی پارێزگای سلێمانیدا بێت واتە بەپێی یاساکە دەبێت بودجەیەک تەرخان بکرێت لەلایەن پارێزگاوە بۆ ئەنجومەنی پارێزگاکان و بڕەکەشی دیاری نەکردووە و ئەنجومەنی پارێزگاکان بەپێی ئەو پێداویستیەی کە داوایەکات ئەتوانێت داوای چەنەها پارە بکات کە لە بودجەی پارێزگای سلێمانی لە پارێزگای سلێمانی ئەو داهاتەی کە لە پارێزگای سلێمانی هەیە دەبێت بەشێکی بەپێی یاساکە بێتە ناو ئەنجومەنی پارێزگای سلێمانیەوە بۆ ئەوەی کارەکانی خۆی پێ بکات و ممارەسەی ئیشەکانی خۆی پێ بکات و بتوانێت کۆمەڵێک پڕۆژە کە بە پەیوەندی بە هاوڵاتیانەوە هەیە لە پڕۆژەکاندا سەرفی بکات، بەڵام بەداخەوە بەهۆی قۆرخکاری دەسەڵاتەوە و بەهۆی نەبوونی نیەتێک لەم بابەتەدا هەتاکو ئێستا نەک بودجە لە ماوەی چوار ساڵی ڕابردوودا بودجەی پارێزگای سلێمانی. نەهاتووەتە ناو ئەنجومەنی پارێزگای سلێمانیەوە لە کاتێکدا بە پێی یاساکە هیچ دینارێک نەهاتووە. هیچ دینارێک نەهاتووە، هەتا ئێستا بە تەحەداوە ئەڵێم نەک ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئاگایان لە بودجەی پارێزگا و بودجە و داهاتی پارێزگای سلێمانی نییە، هەتا ئێستا داتایەکیان لێ نییە بڵێن بودجەی پارێزگای سلێمانی بەم شێوەیە و دڵنیام لە پارێزگاکانی تریش وایە. خۆشبەختانە ئێمە لیژنەیەکمان هەیە لیژنەی دارایی لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کە من ئەندامم تیایدا، لە ماوەی دەستبەکارمبوونمدا تاکو ئێستا زیاتر لە پێنج جار بە یاداشت داوامان لە سەرۆکایەتی ئەنجومەن کردووە دەبێت نووسراو بکات بۆ پارێزگای سلێمانی و ئاگادارمان بکاتەوە لە بوجە و داهاتی پارێزگای سلێمانی بزانین چەندێکە و چۆن سەرف دەکرێت، بەداخەوە لەلایەن سەرۆکایەتی ئەنجومەنی پارێزگای سلێمانیەوە ڕێگریمان لێکراوە. و نەیانهێشت و ئەم بابەتە دەستی بۆ بۆی. بیانویان چییە بۆ؟ لەبەر ئەوەی ئەمە کارێکە بە دڵی حیزبی دەسەڵاتدارەوە نییە و نایانەوێت ئێمە وەکو ئەنجومەنی پارێزگا خۆمان بدەین لەم بابەتە لە کاتێکدا ئەمە بەپێی یاسا ئەبێ ئێوە ئاگادار بن؟ بەپێی یاسا دەبێت ساڵانە هەر وەکو پەرلەمان دەبێت پارێزگای سلێمانی دیاریکردنی بوجە و داهاتی پارێزگای سلێمانی بداتە ئەنجومەنی پارێزگای سلێمانی و ئێمە لە ناو کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای سلێمانیدا کۆبوونەوەی لەسەر بکەین و تەنانەت پڕۆژەکانی ئەو ساڵەی ئایندە پلانێکی بۆ دابنرێت بزانین چ پڕۆژەیەک لە پارێزگای سلێمانی بۆ ساڵی 2019 بۆ نمونە بزانین چ پڕۆژەیەک کرێت ئەگەر هاوڵاتیەک لە لادێیەکی دوورە دەستەوە بێت کە ئێمە بۆی ئاشنا بکەین بڵێین ئەمساڵ فڵان پڕۆژە بۆ تۆ دەکرێت، ئەبێت هەموو خەڵک ئاگای لێ بێت بە شێوەیەکی شەفاف دەکرێت، بەڵام بەداخەوە بە تەحەداوە ئەڵێم هەتاکو ئێستا نە دەزانین بودجەی پارێزگای سلێمانی چەندە، نە دەزانین چەند پڕۆژە لە پارێزگای سلێمانی، نە پلانیش هەیە بۆ نە پلانێکیش هەیە لەلایەن پارێزگای سلێمانیوە بیداتە ئەنجومەنی پارێزگا بڵێ کاکە ئەمە پلانەکەی ئێمەیە بۆ ساڵی 2018 ئەم پڕۆژانەمان جێبەجێ کردووە، ئەمە داهاتەکەمانە، ئەوەندەمان لێ سەرف کردووە، ئەوەندەمان داوە گەڕاندووەتەوە بۆ ئەنجومەنی وەزیران یا بۆ وەزارەتی دارایی، ئەمانە هەمووی گرفتێکە لەلایەن ئێمەوە، خودی گرفتە سەرەکیەکەشی بەداخەوە لایەنی دەسەڵاتە کە نایانەوێ بە سەراحەت پێیان وتین نایانەوێ ئێمە دەست بخەینە ئەم بابەتەیانەوە. باشە پارێزگار بۆ ناینێرێ ئەم بودجەیە؟ بەداخەوە خۆی بەپێی یاساکە دەبێت ئەنجومەنی پارێزگا لەبەرەوەی دەسەڵاتەکانی لە پارێزگا زیاترە دەبێت داوا بکات لە پارێزگای سلێمانی داوای لێ بکات پلانی چییە پڕۆژە چییە داهاتەکە چەندێکە بینن ناو ئەنجومەنی پارێزگای سلێمانیەوە ئێمە لیژنێکمان هەیە پێوترێ لیژنەی پلان و پڕۆژەکان بە ئاگاداری و پەیوەندی لەگەڵ وەزارەتەکاندا ئێمە تاوتوێی ئەم بابەتانە هەموو ئەەکەین بزانین بوجەکە بەشی بودجە و داهاتەکەی پارێزگای سلێمانی بەشی چەند پڕۆژە ئەکات و کام پڕۆژانە ئەولەویەتیان پێ ئەدرێت، کامانە زەڕوورە بە پێی ڕێژەی دانیشتوان و بە پێی ئەو یاسایە کە وردەکارییەکی زۆرە لە بەردەستمانایە، ئێمە بە پێی ئەمە بڕیاری لێ دەدەین و دەینێرینەوە بۆ پارێزگای سلێمانی و ئەویش پابەندی ئەم بڕیارە ئێمە بێت، بەڵام بەداخەوە ئەنجومەنی پارێزگای سلێمانی ئەم کارەی نەکردووە. باشە وەکو خۆت وتت ئەندامی ئەو لیژنەیەیت، وەکو تەخمینی خۆتان، وەکو خەمڵاندنێکی خۆتان داهات و بودجەی ساڵێکی پارێزگای سلێمانی چەنە بێت؟ بەداخەوە من وەکو ئاماژەم پێدا ئێمە تەنها لە هەفتەی ڕابردووشدا بوو ئەم پرسەمان وروژاندووە و بە یاداشت داوامان لە سەرۆکایەتی ئەنجومەن کردووە ئەوا ئێمە لە کۆتایی ساڵین و حساباتی وەزارەتەکانیش و پارێزگاش بەرەو کۆتاییەوە ئەچێت، پێویستە ئێمە وەکو ئەنجومەنی پارێزگا بەرچاوڕوونییەکمان هەبێت، داتایەکمان لەبەردەستا بێت، بزانین بۆ ساڵی 2018 کۆی داهات و بودجەی پارێزگای سلێمانی چەندێک بووە و چەندێکی چووەتە بواری جێبەجێکردنەوە بۆ پڕۆژەکان و چەندێکی سەرف کراوە و چەندێکیش دەگەڕێتەوە بۆ خەزێنەی حکومەت، بەڵام وەکو پێم وتیت ئێمە هەتاکو ئێستا ئاگاداری ئەم بابەتە نین. باشە یانی پرسیارێک هاوتەریب بە پرسیاری پێشووم. هیچ پرۆژەیەک کراوە بۆ؟ پرۆژە نەکراوە نەخێر هیچ پرۆژەیەکی تازە نەکراوە بەڵام ئەگەر پرۆژەیە کرابێت پرۆژەکانی ساڵی 2014 و 15 ئەوانەی کە ڕێژەی 70 یا 75یان تەواو بووە حکومت بڕیاری داوە ئەم پرۆژانە تەواو بکات ئەوانەی کە 70 بەرەو سەریان تەواو بووە کۆمەڵێک بودجەی بۆ داناوە نزیکی پێم وابێت نزیکی 47 ملیار دینارە بۆی تەرخان کردووە بۆی تەرتیب کردووە کە تەواوی بکات بەڵام وەکو مەعلومات و وردەکاری ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی لە هیچ شتێکی ئەم بابەتە ئاگادار نین. زۆر باشە بێگومان هەڵکەوتەی جوگرافی پارێزگای سلێمانی واڵکەوتووە کە هاوسنوورە بە چەند مەرزێک لەگەڵ وڵاتی ئێران بە دیاریکراوی و بە ڕەسمی چەند مەرز هەیە و هاتوچۆی بازرگانی لێکرێ و داهاتەکەشی هەرچەند. ئیعلانت کرد کە ئاگاداری هیچ داهاتێک نین، بەڵام بایی ئەوەنە لەوەی ئاگادار بن ئەم داهاتە کە نادرێ بە ئێوە و ئاگادار نین ئەی بۆ کوێش ئەچێ؟ دیارە لە سنووری پارێزگای سلێمانی ئێمە شەش مەرزمان هەیە و دوانیان بە نێودەوڵەتیە و چواریان لەژێر کارکردنای بۆ ئەوی ببێ بە نێودەوڵەتی واتە نیمچە فەرمیە یاخود با بڵین لاوەکیە مەرزی پەروێزخانمان هەیە لەگەڵ باشماخە ئەم دوانە مەرزێکی نێودەوڵەتین و ڕۆژانە هاتوچۆ و کاڵا و ئاڵوگۆڕ لە نێوان وڵاتی ئێران و پارێزگای سلێمانیدا ئەکرێ و گەشتیار هاتوچۆ دەکەن دەچنە وڵاتی ئێران و لە وڵاتی ئێران و یەتە ئێرە و خەڵک بە شێوەیەکی ئاسایی و بودجەیەکیشی هەیە لەگەڵ مەرزی باشماخە و لە ئێستا خۆشبەختانە مەرزێکی تر کراوەتەوە کە لە هەفتەی ڕابردوودا بوو لیژنەیەکی حکومەتی بەغداد هاتوون کە مەرزی پشتەیە لە ناحیەی بەمۆ سەر بە پارێزگای هەڵەبجەی شەهیدە. ئەم مەرزەش کە کراوەتەوە لە مەرزێکی نیمچە لاوەکیەوە چووەتە مەرزێکی نێودەوڵەتیەوە و ئێساش چە هەموو ڕێکارێکی تەواو بووە و لیژنەکە لە هەفتەی پێشوودا هاتوون ڕاپۆرتی خۆیان نووسیوە و دڵخۆشکەر بووە و بووەتە مژدەیەکی خۆش بۆ خەڵکی ناوچەکە تەنها ئەوەی ماوە چاوەڕێی حکومەتی ناوەندی عێراقەکەن کە بڕیاری کۆتایی لەسەر بدات و دوو سێ مەرزی کەمان هەیە مەرزی شوشمێ لە تەوێڵە و سەیرانبەند لە سلێمانی و کێلێمان هەیە لە سنووری ئیدارەی ڕاپەڕین ئەم سیانەش لەگەڵ مەرزەکەی پشتا ئەمانەش هەموو ڕێکارێکیان تەواو کراوە و ئیشیان لەسەر کراوە حکوومەتی بەغدا هاتوو نەتە پارێزگای سلێمانی لەگەڵ پارێزگا لەگەڵ ئەنجومەنی پارێزگای سلێمانی لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان و ئەو مەنتیقەیەی کە مەرزەکەی تێدایە هەموو گفتوگۆ کراوە و تەنها ئەوەی ماوە کە ئەویش بخرێتە بواری جێبەجێکردن و لیژنەکە جارێکە بێن سەردانیان بکەن. بەداخەوە وەکو سەرەتا ئاماژەم پێدا ڕەنگە ئێمە ئاگداری داهاتەکەی نەبین کە بۆ کوێ ئەچێت و چەندێکە و چی لێکرێت بەڵام ئێمە دەزانین لە دوای 16 ئۆکتۆبەرەوە لە دوای ئەو کارە چۆنەڵێ نەخوازراوانەی کە بەسەر هەرێمی کوردستاندا هات لە دوای ئەو ئیتیفاقیە ئیتیفاقیەک لە نێوان حکومەتی ناوەندی عێراق و هەرێمی کوردستاندا کراوە دەبێت هەموو داهاتە فیدراڵەکان بگەڕێتەوە بۆ حکومەتی ناوەندی بۆ حکومەت ئیتیحادی داهاتە فیدراڵەکانی وەکو داهاتی نەوت و مەتارەکان و مەرزە نێودەوڵەتیەکان ئەمانە دەبێت داهاتەکانیان بگەڕێتەوە و لەگەڵ ئەوەشدا بڕیارێکیان دابوو دەبێت 50% ئەو داهاتەی کە لە ناو مەرزەکاندا دروست دەبێت بۆ ساڵێک کە بەرهەمە هێنرێ داهاتەکەی دەبێت 50% بەلایەنی کەمەوە بۆ پارێزگاکە سەرف بکرێت و لە ناو پارێزگاکەشدا بدرێتەوە بە خەدەمات بۆ ڕێگاوبان بۆ هاتوچۆ بۆ خەدەماتی ناو مەرزەکە. بەڵام بەداخەوە هەتاکو ئێستا حکومەتی هەرێمی کوردستان نە پابەندی ئەم بڕیار و ئیتیفاقە بووە کە لەگەڵ ئیتیحادا ناوەندا کردوێتی، نە ئامادە بووە داهاتەکەش سەدا پەنجاکەی بداتە پارێزگاکان، ئەو پارێزگایەی کە مەرزەکە لە سنووریایەتی، کە ئێمە باسی پارێزگای سلێمانی ئەکەین، هیچیانی لەمە نەکردووە، نە لەگەڵ نە ئامادەی جێبەجێکردنی بڕیارەکەی حکومەتی ناوەندییە، نە ئەوەتانێ داهاتەکەشی بدا بە پارێزگاکە، بەڵام بەداخەوە ئەمە گرفتێکی تریشی بۆ مەرزەکانیش و بۆ هاوڵاتیانیش دروست کردووە. وەکو داها وەکو داهات و وەکو داتا ڕەنگە من لام نەبێت، بەڵام ئەوەندەی من ئاگدارم بەدواداچوونم بۆ کردووە وەکو خۆم سەردانی لەگەڵ لیژنەکەی بەغدادا سەردانی مەرزی پشتەمان کردووە لە ناحیەی پەمۆ و لەگەڵیاندا قسەمان کردووە بۆ ساڵی 2017 نزیکی 7 ملیار بۆ 8 ملیار دینار داهاتی ئەم ئەم مەرزە لاوەکیە بووە کە هەمووشی بۆ حکوومەتی هەرێمی کوردستان ئەگەڕێتەوە. هیچیشی بۆ پارێزگاکە سەرف نەکراوە و دەیبینین بەداخەوە ئەگەر یەکێک ڕۆشتبێت کە هەڵکەوتەی جوگرافی ئەم مەرزی بەمۆیە شێوازێکی شاخاوی سروشتی هەیە و جادە و ڕێگاوبانێکی زۆر سەختی هەیە و بەداخەوە گرفتێکی زۆر بۆ هاوڵاتیان بۆ هاتوچۆ بۆ ئەم ڕێگانە دروست بووە و حکومەت نەیتوانیوە دەستی ئاوەدانی و خەدەماتی زیاتر بۆ ناوچەکە بگوازێتەوە، ئەمانە گرفتێکی دروست کردووە و لەم کاتەشدا کە ئەم مەرزە بووە بە نێودەوڵەتی جارێکی تر لۆدێکی زۆر و فشارێکی زۆر لەسەر ڕێگاکان دروست ئەبێتەوە و پیسبوونی ژینگە و دووکەڵ و تەپوتۆز بۆ هاوڵاتیەکان دروست ئەبێتەوە، بۆیە حکومەتی هەرێمی کوردستان پێویستە پابەندی ئەم بڕیارە بێت 50% داهاتی هەر هیچ نەبێت بگەڕێنێتەوە بۆ ناو مەرزەکە هەتا مەرزە. چ شتێک حکومەت پابەند دەکا بەمەوە؟ بەداخەوە حکومەت یعنی کە تۆ ئیتیفاقیەک دەکەیت دەبێت پابند بی لەگەڵیا کە پابند نابێ لەگەڵیا سەیرەکەین لە بەرامبەردا حکومەتی ناوەندی عێراق دەستەوەسان نەبووە لە بودجەی هەرێمی کوردستان ئەو داهاتە ئەبڕێت ئەو ئەو مەبلەغە کە لایەتی بە ژمارە داهاتەکە کاتێک کە ئیدەنە حکومەتی ناوەندی ئەویش لەسەر بودجەی خۆی ئەم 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 بودجەیە ئەبڕێت خۆ ئەوە نییە بەڵام بەداخەوە چۆن ئەڵێ نەبوونی نیەتێک بۆ حکومەتی هەرێمی کوردستان و نەبوونی پلانێکی مانگانە ساڵانە بۆ خزمەتگوزاری بۆ ناوچەکە بەداخەوە ئەمانە هیچ نەبوو ئەگینا هیچ شتێک ڕێگر نییە لە بەردەمیدا کە ئەم بودجەیە بدات بە مەرزەکان. زۆر باشە. لەگەڵ بوونی ئەو هەموو مەرزە نێودەوڵەتیانەی کە ئاماژەو پێکرد کە بەشێکیشیان وا خەریکە ئەبێ بە نێودەوڵەتی و ئەو داهاتە زۆرەی کە لە ڕێگەی ئەو مەرزانەوە دێنە ناو پارێزگاکەوە ئەگەر دەستێکی شەفاف مامەڵەی بە داهاتەکەوە بکردایە دۆخی ئابووری هەم هاوڵاتییەکانی پارێزگاکە هەم جوڵەی ئابووری ناو پارێزگاکە هەم شێوازی پلانی پڕۆژەکان چۆن دەرەچوون؟ خۆی لە ڕاستیدا کاتێک کە حکومەت ئیعلانی ئەوە دەکات دەڵێ قەیرانی دارایی هەیە، بەڕاستی قەیرانی دارایی بەو شێوەیە نییە کە ئەو باسی ئەکات. قەیرانی دارایی تەنها ئەوەیە کە ئەو بودجەی بەغدا بردوێتی. ئەگینا ئێمە داهاتێکی زەبەلاحمان هەیە لە هەرێمی کوردستاندا کە بەشی ئەوە ئەکات نۆژەنی ڕێگاکانی پێ بکەینەوە. ئەم داهاتە بەشی ئەوە ئەکات هەر هیچ نەبێت دەستی خزمەتگوزاری بگەینە ئەو شوێنانەی کە پێویستە. ئەم داهاتە بەشی ئەوە ئەکات کە ئێمە هەموو پێداویستەکانی سنووری ئەو پارێزگایەی پێ تەرتیب بکەین. بەڵام بەداخەوە نەبوونی شەفافیەتێک و قۆرخکاری دەسەڵات و بردنی ئەم بوجە و داهاتەی پارێزگاکان و گەڕانەوەی بۆ ئەنجومەنی وەزیران و نەبوونی ڕوئیایەکی ڕوون کە ئەم داهاتە چی لێ دێت، ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە ئەمە جێبەجێ نەکرێت. ئەگینا ئەو داهاتەی کە بڕیارە 50% بگەڕێتەوە بۆ خەدەمات وانە، حکومەت دەیتوانی نەک بە 50% کەمتر لە 50%ش سەرف بکات لە مەرزەکاندا و بتوانێت لە ناو شارەکاندا و لە شوێ قەزا و ناحیەکاندا سەرفی بکات و بتوانێت بودجەی پێ پڕۆژەی پێویست بۆ ئەم ناوچانە بکات و بۆ هاوڵاتی بکات کە ئەیتوانی بەشێک لە چۆن ئەڵێ فشارەکانی هاوڵاتیان کەم بکاتەوە و بەشێک چۆن ئەڵێت ئەو ڕەخنانە و ئەو ناڕەزایی هاوڵاتیان هەیەی بەرامبەر جێبەجێ نەکردنی ئەم بودجەیە بۆ هاوڵاتیان دەیتوانی هاوڵاتیان لە خۆی ئاشت بکاتەوە بەڵام بەداخەوە وەکو وتم نەیتوانیوە تا ئێستا ئەمە بکات. ئێوە مافی چاودێریکردنی ئەو داهاتەتان هەیە لە سنووری مەرزەکان؟ بەڵێ، بەپێی یاسا لە سنووری پارێزگای سلێمانی ئێمە یاسایەکمان هەیە مافی چاودێریکردمان هەیە بەسەر هەموو دامودەزگاکانەوە جگە لە چەند دامودەزگایەکی وەکو دادگاکان و زانکۆ و پەیمانگاکان و لایەنە عەسکەریەکە ئەمانە نەبێت بەڵێ یەکێک لەوانەی کە ئێمە مافی چاودێریکردنمان هەیە و و لە ڕۆژانی ڕابردوودا لە ئەمساڵدا ئێمە سەردانمان کردووە سەردانی مەرزەکانمان کردووە و بە تایبەتی ئەو گەندەڵی و فەسادەی کە لە ناو مەرزەکاندا هەیە ئێمە لە نزیکەوە ئاگداری بووین و یاداشت و پێشنیارمان داوەتە حکومەتی هەرێمی کوردستان و ڕێگریان لێ بکات و پارێزگای سلێمانیمان لێ ئاگادار کردوێتەوە لەم بابەتانە بۆ ئەوەی دەسەڵاتەکانی خۆیان بەکار بێنن بۆ ڕێگریکردن لەو قۆرخکاریی کە لە ناو مەرزەکاندا هەیە و لە ئەو پارە خواردن و ئەو گەندەڵیەی و دروستکردنی ئەو کۆمپانیا حیزبیانەی کە دروست بووە لە ناو مەرزەکاندا هەمویان ئێمە حکومەتمان لێ ئاگدار کردوێتەوە بەڵام بەداخەوە بڕیارەکانی حکوومەتتی هەرمی کوردستان وەکو پێویست نییە و ئیجراتەکانی وەکو پێویست نییە ئەمە وای کردووە جۆرێک لە پاشخان و جۆرێک لە دەسەڵاتی ناوچەگەری مەسوولیایەتی و حیزبایەتی لە ناو مەرزەکاندا بەدی ئەکرێ. زۆر باش. ئەوترێت کە بەشێک لە کۆمپانیا دانراون لە مەرزەکان، کۆمپانیای حیزبین، سۆنەرەکەن، ئەگەر شتێکت هەبێ لەو بارەوە ئەمە چۆن تەرتیب کراوە؟ بە چاودێری ئێوە کراوە؟ بە ڕەزامەندی ئێوە کراوە؟ ئێوە ئاگادارن ئەم کۆمپانیانە ئیشیان چییە؟ ئەم کۆمپانیا ئێمە ئاگاداری ئەوە نین چۆن بۆ بەڵام ئاگاداری ئەوەین ئێمە بە دوای ئەولیاتەکاندیان ڕۆشتوین هەمویان لەلایەن وەزارەتی دارایەوە مۆڵەتیان پێدراوە هەمویان لە ژێر چتری دوو کۆمپانیای زەبەلاح کە لە سنووری پارێزگای سلێمانیدا هەمومان دەزانین کۆمپانیای نۆکان و کوێ و کوێ هەمویان چۆنڵێ پاشخانی ئەم کۆمپانیایانن هەمویان وردەکاری ئەم کۆمپانیان کە دروست بوون ئێمە ئاگداری ئەوەین کە ئەنجومەنی وەزیران مۆڵەتی پێداون. بە پێی ئەو مۆڵەتە دەتوانن لە ناو مەرزەکاندا کار بکەن، بەڵام ئیشکردنی ئەم کۆمپانیانە لە ناو مەرزەکاندا ئیشکردنێکی تەندروستمان نییە لێرەدا. یعنی کۆمەڵێک کۆمپانیا کە لە مەرزەکاندا دروست بوون بەڕاستی مەرزەکە پێویستی بە ئەو کۆمپانیایانە نییە لە کاتێکدا حکوومەتی یعنی پارە پیاکەن. بەڵێ پارە ئێستا ڕوونی دەکەمەوە گەر یارمەتیم بەی حەزم کرد ئەمە بڵێم لە جیاتی ئەم کۆمپانیانە حکوومەتی هەرێمی کوردستان دەیتوانیت فەرمانگە پەیوەندیدارەکانی لایەنەکان، ئەو فەرمانگە حکومیانەی کە لەناو مەرزەکاندان، دەیانتوانی ئیشەکانی بەم فەرمانگانە بکات و دەیتوانی سەدان و هەزاران قوتابی تەخەروجی زانکۆ و پەیمانگەکان بباتە ئەو شوێنانە، نەک ئەوەی کە ئەم کارانە بداتە دەستی کۆمپانیا و کۆمپانیا تەنها بیر لە لە جیاتی ئەوەی بیر لە پێشکەشکردنی خزمەتگوزاری لە ناو ئەم مەرزانەدا بکاتەوە، هاتووە بیر لە پارە خواردنەکە ئەکاتەوە. کە ئێمە بەدواداچوونمان بۆ کردووە، کۆمپانیا هەیە 50 دۆلار وەردەکرێت بۆ بارهەڵگرێک کە یەتە ناو سنووری پارێزگای سلێمانی و لە وڵاتی ئێران ئەگەر بارهەڵگر بێت، ئەگەر ئۆتۆمبیلەکە بارهەڵگر نەبێت و بەتاڵ بێت بڕی 25 دۆلاری لێ وەرەگرێت. ئێمە بەدواداچوونمان کردووە بەم بابەتە، ئەم بابەتە بۆ کۆمپانیاکەیە. هیچی ناچێ بۆ حکومەتی هەرێم. خۆی کێشەکە لەمەدایە کاتێک کە حکومەتی هەرێم مۆڵەت بە کۆمپانیایەک دەدات لە شوێنێکدا کارێ بکات دەبێت لەبەر بەرژەوەندی یاخود با بڵێین لەبەر زیادبوونی بوجە و داهاتی خۆی بێت کارێک هەبێت کە ئەم کۆمپانیا موبەڕیرێکی هەبێت کاتی ئیشی تیا کات کاتێک کە تۆ بەبێ مقابیل بەبێ بەرامبەر مۆڵەت دەدەیت بەم زیادبوونی بودجەیە. بەڵێ بەڵێ بیزەبت ئەوەی تیا کۆمپانیا هەیە بە ناوی تەئمیناتەوە. بە ناوی تەئمیناتەوە حکومەتی هەرێم مۆڵەتی پێداوە بە تەنها بە مەرجێکیش بۆی هەیە لە سنووری پارێزگای سلێمانیدا تەئمینات وەربگرێت ناتوانێت بچێتە هەولێر و دهۆکەوە خۆی ئەمە ئەمە بۆنی حیزبەکەی لێت لە سنووری پارێزگاکەدا چ حیزبێک باڵا دەست بێت چ کۆمپانیایەکی هەبێت کە بۆنی حیزبەکەی لێبێت تەنها دەبێت ئەم کۆمپانیای خۆیان بێت ئەم کۆمپانیایە هاتووە لەم سنووردا بە ناوی تەئمیناتەوە بڕی 5000 یاخود 10000 لە هەر گەشتیارێک یاخود لە هەر هاوڵاتیەک لە وڵاتی ئێران وەردەگرێت ئیجباری دەکا بەسەریەوە ئەوە نییە کە یەکێک بڵێ من تەئمیناتم نەوێت یعنی ئەگەر منداڵێکی شیرەخۆرە بێتە لە وڵاتی ئێران و بێتە ناو هەرێمی کوردستان و بێتە سنووری پارێزگای سلێمانیەوە لەگەڵ ئینسانێکی 50 ساڵدا هیچ فەرقێکی نییە وەکو یەک تەئمیناتی لێوەردەگرێت و بڕی 5000 یاخود 10000 دیناری لێوەردەگرێت ئەمە ئەمە گەورەترین کێشە بووە لە لای ئێمە بە مەرجێک ئەم کۆمپانیانە ئێمە بەدواداچوونمان بۆ کردووە بە ملیۆنەها دیناریان داهات دەسەکەوێت کۆمپانیای وا هەیە 200 زیاتر لە 200 فەرمانبەری هەیە لە ناو لە ناو مەرزەکەدا کە کاریان بۆ ئەکات بەدواداچوونمان بۆ کردووە دەرکەوتووە هەر فەرمانبەرێک مۆزەفێک کە لەو کۆمپانیا کارەکات کەمترینیان 500 دلاری پێ ئەدات باش ئەم پارەیە لە کوێ ئەهێنێ ئەگەر بوو پارەیەک نەبێت لە هاوڵاتی وەرگرێت و ئەو کاسپیە ناتەندروستە نەبێت لە ناو لە ناو مەرزەکەدا دیکات چۆن ئەتوانێت ئیدامەی 200 کەس بدات کە لە کۆمپانیەکە کارەکات کە کەمترینیان مەبلەغەکەی 500 دلارە مانگانە پێدات ئەمانە کە ئەمانە هەبووە یاخود یەکێک لەوانە کە زۆر سەرسوڕهێنەرترە هەندێک کۆمپانیا هەیە بە ناوی کۆمپانیای بێلایەنەوە هاتووە بەروە نیوەیی لەگەڵ حکومەتا کارەکات لەناو مەرزەکەدا بۆ نمونە کاتێک کارێکەکات پارەیەک وەردەگرێت لە هاوڵاتیەکە با بڵێن کاسپیەکە کات لە ناو مەرزەکەدا نیوە ئەداتە حکوومەتی هەرێم کاتێک ئەیداتە حکوومەتی هەرێم ئێمە بەدواداچوومان کردووە سەیرەکەین ئەم پارەیە ناگەڕێتەوە بۆ ئەنجومەنی وەزیران تەنانەت ناخرێتە سەر وەصلی 37 ئەلفیش بەڵام بۆ بە قودرەتی ئیلاهی چۆن ئەڵێ بە قودرەتی قادر لە ناو پارێزگا بە ناوی حکوومەتی هەرێمی کوردستانەوە هەر لەو مەنتیقەیە ون نەبێت لە ناو لە ناو مەرزەکەدا ون دەبێت بۆ کوێ ئەچێت چۆن ئەچێت ئێمە نازانین چۆنە ئێمە بەدواداچوومان کردووە زیاتر لەم بابەتە کۆمپانیا هەیە بەس ئیشی ئەوەیە کە ئۆتۆمبیلێک دێتە ناو هەرێمی کوردستانەوە ساحەیەکیان بۆ دروست کردووە بەس ئیشی ڕێکخستنی سیارەی بار هەڵگر و سیارەی بەتاڵەکەیەت ئەڵێ کاکی شۆفێر تۆ لێرەدا بۆسە تۆ لێدا بۆسە بۆ هەر سیارێک 3000 بڕی 3000 دینار وەردەگرێت ئەمە ئەمە ناتەندروستەکەی پارە وەرگر ناتەندروستەکەی لە کاتێکدا پێویستی بەمە نییە کۆمپانیا سیارە ڕێ بخات بۆ چیەتی ئێمە لەو کاتەدا کە بەدواداچوونمان کردووە و زانیاری زیاتریان لە یەکێک مەرزەکاندا پێداوین ئەم هەموو پارەیە کە بە شێوەیەکی نایاسایی وەردەگیرێت لیژنەیەکی بەغداد لە کاتی ئەو ئیتیفاقی کە باسمان کرد لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان کردویان و سەردانی مەرزەکانیان کردبوو بۆ ئەوەی ئاگەداری داهاتەکەی بن کە مانگانە و ساڵانە چەندێکە. ئەو ڕۆژەی کە لیژنەکەی بەغداد سەردانی یەکێک لە مەرزەکانی کردووە، بەرپرسی مەرزەکە هەرچی مۆزەفی. ناو مەرزەکەی ئەو ڕۆژەی بۆ کردوت پشوو وتێتی بچنەوە بۆ ماڵەوە لەبەر ئەوەی لیژنەکەی بەغداد گومانیان لێ نەکات. ئەمە کارەکەیە. ئێمە ئاگدارین هەر لە ناو مەرزەکەدا خودی بەرپرسەکان شەڕیان بووە لەسەر ئەوەی کامیان زۆرترین پارە بۆ خۆیان پەیدا بکەن. ئەمانە بەداخەوە هەمووی گرفت بووە کە لە ناو مەرزەکاندا دروست. بەداخەوە زۆر باشە. سەرچاوەی داهاتی جگە لە مەرزەکان ئاگاداری سەرچاوەی داهاتی پارێزگای سلێمانین؟ سەرچاوەکانی چی و چین؟ ئێمە کۆمەڵێک داهاتمان هەیە، خۆی داهاتەکان وەکو وتم ئەوە داهاتە فیدراڵەکانمان هەیە بەپێی یاساکە دەبێت بگەڕێتەوە بۆ حکومەتی ناوەند، بەڵام بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان پێشێلی ئەم ئەم ئیتیفاقەی کردەوە، وەکو وتمان داهاتی نەوتمان هەیە و داهاتی مەتارەکانمان هەیە و داهاتی خاڵە سنووریەکانمان هەیە و جگە لەم داهاتە داهاتی هەموو وەزارەتەکانمان هەیە، ئەو وەزارەتە خەدەماتیانە وەکو ئاوە، کارەبایە، تەندروستیە، چیە، هەموو وەزارەتەکان ئەمە داهاتەکانیانە لە پارێزگای سلێمانیەوە، بەڵام بەداخەوە ئێمە ئاگەداری داهاتەکەی نین دوور و نزیک، کە دەبێ ئێمە ئاگەداری بین دوور و نزیک ئێمە ئاگامان لێی نیە. ئێوە وەکو لیژنەکەتان کاتێک سەردانی فەرمانگەیەک ئەکەن بۆ ئاگاداربوون لە دارایی مافی ئەوەتان هەیە بێگومان. بەڵێ بەڵێ مافی ئەومان هەیە، بەڵام چۆن مامەڵەتان لەگەڵا ئەکرێ؟ زانیاریتان نەدەنێ؟ بەداخەوە یەکێک لە گرفتەکانی ئەنجومەنی پارێزگاکان کێشەمان لەگەڵ ئەمەدا هەیە. هەندێک لە فەرمانگەکان و بەڕێوەبەرەکان ئاگەداری یاساکەی یاسای ژمارە 3 ساڵی 2009 ئەنجومەنی پارێزگا نین، نازانن دەسەڵاتەکەی ئێمە چییە. کاتێک کە ئێمە داوای زانیارییەکیان لێ ئەکەین وەکو پێویست زانیاریەکەمان نادەنێ، وەکو پێویست جوابمان نایەن و بەدەممانەوە نایەن، یان هەندێ جار وەڵامەکان کە ئێمە چاوەڕێیان دەکەین لە کاتی پێویستا ناگاتە دەستمان و هەنێ جار ڕێگریمان لێ ئەکرێت. ئەوترێت کە من لە دەمی ئەندامێکی ئەنجومەنم 20 ئەڵێ وەکو ڕۆژنامەنووسێک سەیرەکرێین. بەڵێ بەڵێ. وەکو ئەوەی کە زانیاریان لێ. بەداخەوە وەکو وتم ئەمانە هەمووی گرفتێکن بۆ ئێمە دروست بوون، تەنانەت مۆزەفەکانیش ناتوانن ئاگەداری ئەم ئەم بابەتە نین. بۆیە ئەرکی ڕێکخراوەکان، ئەرکی حکومەتی هەرێمی کوردستان، ئەرکی ڕۆژنامەنووس با بڵێین کەناڵەکانی ڕاگەیاندنیش ئەوەسە ئەبێ هەموو فەرمانگە حکومییەکان ئاگەدار بکەنەوە لەوە کە دەسەڵاتەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی گەورەترین دەسەڵاتە لە سنووری پارێزگای سلێمانیدا. دەبێت کاتێک کە بەدواداچوونێک دەکات حەقی خۆی بێت کە وەکو خۆی پێویستە وەڵامی بدرێتەوە. کاک ڕەمەزان من لەم بەرنامەیە زۆر کەسی بەرپرسی ئەم پارێزگایم دوانوە کە واوەیلایانە بۆ دواکەوتنی جێبەجێکردنی پڕۆژەکان و تەنانەت لە ڕووی خەدەماتیشەوە لە چاو پارێزگاکانی تری هەرێمی کوردستان سلێمانی بەرەو داتەپینە ڕوات. ئێوە وەکو ئەنجومەن، وەکو سەرۆکایەتی ئەنجومەنەکە بیرتان لەمە نەکردۆتەوە تاکەی پارێزگای سلێمانی بەم دۆخە ناخزمەتگوزارییەدا بڕوا؟ بەڵێ بە تەئکید، ئێمە ئێستا من بەداخەوە لام نییە چەندەها پڕۆژەمان داوەتە پارێزگای سلێمانی و بەرزمان کردۆتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان، چەندەها پڕۆژەمان داوە پێی کە ئەمە زەروراتە، پێویستی بە ژیانی هاوڵاتییەوەیە، پێویستی بە مان و نەمانەوە هەیە. یەعنی بەتایبەتی لە ڕێگاکاندا ئێمە زۆرترین پڕۆژەمان داوەتە هەم حکومەت و هەم پارێزگاشەوە، بەڵام بەداخەوە هەتاکو ئێستا وەڵاممان نەدراوەتەوە، یاخود کە وەڵامیان داینەتەوە وەڵامێکی موقنع نەبووە و بەهۆی نەبوونی بودجە و بە موبەڕیری موبەڕیر و بیانووی ئەوەی کە پارەیان لەبەردەستا نییە نەیانتوانیوە بودجە پڕۆژەکانمان جێبەجێ بکەن. من هەر بۆ نموونە کە بیڵێم پڕۆژەی دووسایدی زەڕایەن دەربەندیخان کە ئەم پڕۆژەیە پڕۆژەیەکە زۆرترین قەرەباڵخی لە سنووری پارێزگای سلێمانیدا دروست دەکات و زۆرترین برینداربوون و حادیسی سەیارە لێرەدا ڕوودەدات و تەنانەت ناویان ناوە ڕێگای مەرگ. چەند جار لیژنەکەمان سەردانی ئەم ڕێگایەی کردووە و لایەنە پەیوەندیدارەکانی لێ ئاگادار کردووەتەوە و نووسینگەی حکومەتی هەرێمی کوردستان و پارێزگا و ڕێگاوبان و وەزارەتی ئاوەدانکردنەوەی لێ ئاگادار کردووەتەوە کە بودجەیەکی کەمی پێویستە، پێویست بەوە ناکات کە چیتر دوابخرێت، بەڵام بەداخەوە هەتاکو ئێستا بە بیانووی ئەوەی کە پارەیان لەبەردەستا نییە، بە بیانووی ئەوەی کە بودجە نییە، قەیرانی دارایە، هەتا ئیستا نەیانتوانیوە جێبەجێی بکەن. بۆیە ئەمانە هەمووی گرفت بوون لەبەردەستی ئێمەدا، ئەگینا ئێمە وەکو خۆمان خاوەنی چەندەها پڕۆژەین لە سنووری پارێزگای سلێمانیدا کە داوامان لە حکومەت کردووە جێبەجێی بکات، بەڵام کە جێبەجێی ناکات لەبەرئەوەی ئێمە دەسەڵاتمان نییە، بودجە لەلای ئێمە نییە، پارە لەلایەن ئەنجومەنی پارێزگای سلێمانیەوە نییە، تەنها لایەنی ئەو پەیوەندیدارانەیە، ئەوانیش بەداخەوە وەکو پێویست نەهاتوون بەدەممانەوە. ئەگەر دۆخەکە هەر بەم شێوەیە بەردەوام بێ، دۆخی ئابووری هەم هاوڵاتیان هەم گەشەی ئابووری لە پارێزگای سلێمانی ئەچێتە چ ئاستێکی؟ دۆخی ئابووریەوە؟ بەداخەوە ئێساش ئێساش لە دۆخێکی مەترسیایە دۆخی ئابووری، دۆخی ڕێگاوبانەکان، دۆخی خزمەتگوزاریەکان، هەموو دۆخەکان، هەموو سێکتەرەکان بەداخەوە لە دۆخێکی مەترسیدان. ئەوە ئێمە ڕێگاکان بەداخەوە نەک حکومەتی هەرێمی کوردستان نۆژەنی ناکاتەوە، بەڵکو فریای پینە و پەڕۆکردنیشی ناکەوێت. هەر تەنانەت لە ناو خودی سەنتەری سلێمانیدا. بەداخەوە نەیانتوانیە تاکو ئێستا ڕێگایەکی چۆن ئەڵێ تۆزێک مەعقول و گونجاو لە سنووری لە ناو سەنتەری شاری سلێمانیدا نۆژەنی بکەنەوە. ئەوە هەندێک لە فەرمانگەکانمان هەیە کە ئێمە سەردانمان کردوون بەهۆی بومەلەرزەکەوە بەتایبەتی ئەو ناوچانەی کە بومەلەرزەی ساڵی ڕابردووی بەرکەوتووە کە مەترسی ڕووخانی لەسەرە هەتاکو ئێستا حکومەتی هەرێمی کوردستان نەچووە بەدەمیەوە. چەندەها قوتابخانەمان هەیە لە سنووری پارێزگای سلێمانیدا کە مەترسی ڕووخانی لەسەرە و چۆڵ کراوە، حکومەتی هەرێم هەتا ئێستا نەیتوانیوە بودجەیەکی بۆ تەرتیب بکات. تەسەور بکە قوتابخانەی وا هەیە لە سنووری پارێزگای سلێمانیدا لە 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 کۆتایەکاندا لە مەرحەلەی کۆتایە کە تەواو بێ بڕی 8 ملیۆن دیناری ئەوێت حکومەت نەیتوانیوە بۆی تەرتیب بکات 8 ملیۆن دینار بۆ قوتابخانەیەکی دوانزە ئەوترێت پۆلی دڵۆپە ئەکا بەشێکیان. زۆربەی زۆریان کە بەداخەوە ئیشرافێکی هەندەسیان لەسەر نییە. ئەمانە دەست بۆ هەر شتێک ئەبەی کە حکومەت تەنها موبەریرێکی نامەعقولی ئەوە بێ بڵێ قەیرانی داراییە، ئەوە خۆ ئێستا قەیرانی دارایەکانیشمان نەماوە، ئەوە وردە وردە بەرەو باشی ئەچین. ئەوەتانێ سعری نەوت کە جاران لە 28 دۆلارە بووە، ئەوەی سەر ڕۆشتۆتە نزیکی سێ 28 دۆلاری، سێ ئەوەندەی لێ هاتووە. کاتێک کە موبەریری ئەوە بوو کە هەرێمی کوردستان لە بەرەکانی شەڕدان و شەڕی دژی داعشیان کردووە، ئەوە موبەریری ئەوەشیان نەماوە، بیانووی ئەوەشیان بەدەستەوە نەماوە. بۆیە ئێستا کاتی ئەوەیە کە چاکسازی بکرێت. و پڕۆژە پێشکەشی هاوڵاتیان بکرێت و ئەو پڕۆژانەی کە تەواو نەکراون بخرێتە بواری جێبەجێکردنەوە و تەواو بکرێت. زۆر باشە من وەکو کۆتا پرسیار پێم خۆشە هەرچەند لە خارجی تەوەرەکەیە ماوەی کارکردنی ئەنجومەنەکەتان تاکەی بەردەوام بن؟ ئێمە بە پێی یاسا کە یەکەم کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا لە 26 چواری ساڵی 2014 وە بووە ببورە لە 26 24 شەشەوە بووە لەو ڕۆژەوە بە یەکەم ڕۆژی دەستپێکردنی ئەنجومەنی پارێزگاکان دادەنرێت دەبێت بە پێی یاساکە بۆ ماوەی چوار ساڵ بەردەوام بێت واتە هەتا 24 شەشی ساڵی 2010 ئێمە هیچ گرفتێکمان نەبووە یاسایەکمان لە بەردەسایە ئەم یاسایە دەڵێت لە حاڵەتی ئەستەمبوونی بەڕێوەچوونی هەڵبژاردنەکانی ئەنجومەنی پارێزگاکان خودی ئەنجومەنی پارێزگا سەڵاحەتی ئەوەی هەیە سێ مانگ بۆ خۆی درێژ بکاتەوە، ئێمە ئەمەشمان گرتە بەر، سێ مانگمان بۆ خۆمان درێژ کردەوە هەتاکو 24 ی نۆی 2018 بەردەوام بین لەسەر کارەکەمان، بۆیە وەکو سەرۆکایەتی ئەنجومەن وەکو ئەندامانی ئەنجومەن کۆبوونەوەشمان لەم بارەوە کردووە، زیاتر لە سێ جار داوامان لە حکومەتی هەرێمی کوردستان کردووە کە مەسیری ئەنجومەنی پارێزگاکان ئاگادار بکات، چونکە یاساکە دەڵێت لە دوای تەواو مدە لە دوای ئەو مدەیە ئەنجومەنی پارێزگاکان کۆتاییان دێت، لە کاتێکدا ئەم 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 یاسایە لەگەڵ هەرێمی کوردستانی خۆماندا ناگونجێت، ناکرێت ئەنجومەنی پارێزگا کۆتایی بێت و بەڵام پارێزگاکان و قایمقام و مدیر ناحیەکان و تەنانەت بەڕێوەبەرە گشتیەکانیش لە جێی خۆیان کە لە جێی خۆیان بەردەوام بن، لە کاتێکدا هەموویان هاتوونەتە ئەنجومەنی پارێزگاوە متمانەیان پێدراوە. بۆیە ئێمە لە سەروبەندی ئەمەدا بووە، حکومەت لە کۆڵی خۆی کردووەتەوە، هاتووە دەسەڵاتەکەی داوەتە وەزارەتی داد، کە لە ماوەی مانگێکا مدەیەک دیاری بکات ڕاپۆرتێکیان بداتێ بزانین مەسیری ئەنجومەنی پارێزگاکان چی لێ هاتووە ئەوە بوو وەزارەتی دادیش نەیتوانی وەکو پێویست هەستێت بە کارەکە نەیتوانی ڕاپۆرتەکە پێشکەشی حکومەت بکات وەکو پێشنارێک داوای لە حکومەت هەرێمی کوردستان کرد مانگێکمان بۆ درێژ بکاتەوە بۆ ئێمە بەردەوام بینەوە بۆیە ئێمە لە کۆی ئەم هەموو درێژکردنەوە بەردەوام بوونە ئێمە بە شێوەیەکی فەرمی هەتا 24 دەی ساڵی 2018 ئێمە هیچ کێشەیەکمان نەبووە. ئەمە نزیکی دوو مانگە ئێمە لە بۆشایی یاساییداین بەپێی یاساکە، هەرچەند ئەم یاسایە پێویستی بە تەعدیل و بە هەموارکردنەوە هەیە، وەکو وتم ئەم یاسایە لە ساڵی 2011 هەموار کراوەتەوە، نەدەبوو هەموار بکرایەتەوە، بۆ ئەگەر هەموار نەکردایەتەوە بەپێی یاساکە یاساکە دەیوت ئەنجومەنی پارێزگاکان لەسەر کارەکانیان بەردەوام دەبن هەتا خولی داهاتووی ئەنجومەنی پارێزگای نوێ دەست بەکارەبێت، ئەو کاتە دەستاودەستکردنی دەسەڵات ئەکرێت، بەڵام ئەوان هاتوون تەسکیان کردووەتەوە ئەم یاسایە، هاتوون تەعدیلێکیان کردووە وەکو وتم لەگەڵ ئێمەدا نەگونجاوە، بەڵام بەداخەوە ئێمە لە چاوەڕوانی ئەوەدا کە حکومەتی هەرێم جوابمان داتەوە، بەڵام هەتا ئێستا بە مەبەست جوابی نەداینەتەوە. و نیەتی نییە هیچ مەوقیفێکی خۆیمان بۆ دەربڕێت. بۆیە ئێمە وەکو خۆمان وەکو ئەنجومەنی پارێزگاکان لەسەر کارەکانی خۆمان بەردەوام بین و کۆبوونەوەی لیژنەکان ئەکەین و کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگاشمان کردووە و لە ئەم هەفتەیەشدا یەتەوە کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا ئەکەین کە پەیوەندی بە ژیانی هاوڵاتیانەوە هەیە و کۆمەڵێک بڕیاری مەسیر و تایبەت بە ژیانی هاوڵاتیان دەدرێت. بۆیە ئێمە لەسەر کاری خۆمان بەردەوام بین هەتا بڕیارەکان ناڵێیت کە چین پەیوەندیان بە مەسیری هاوڵاتیانەوە؟ بەداخەوە هەتاکو ئێستا ئەجێنداکە نەگەشتۆتە دەستی ئێمە، بەڵام ئاگادارم ئەوەیە کە پەیوەندی بە ژیانی هاوڵاتیانەوە هەیە، ئەجێنداکە تیایەتی بە دڵنیایەوە. شتی باش. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز ڕەمەزان نامیق ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی سپاس بۆ ئامادەبوونتان. سپاس بۆ ئێوەش. بینەرانی ئازیز و خۆشەویست سپاس تاوەکو ئێستا بینەرمان بوون بە خوای گەورەتان ئەسپێرم. شەوێکی شاد.